من شوانێ فەقیر لەم چۆڵ و هۆڵا لەم شاخ و کێ و لەم دەشت و دۆڵا بێ غەیری خوا کەس ناپرسێ لێم هەر خۆی ئەزانێ چی بەخشیوە پێم ئەم پارچە شیعرە وەک ئامۆژگاری لە بۆ گەلی کورد ئەیکەم بە دیاری با بگەڕێینەوە بۆ نەوە و حەوت ڕۆژێ سەخت بوو کە کوردی تێکەوت هەوڵیانە بۆ شەڕی ناوخۆ لە بۆ کوشتنی کوڕی من و تۆ خوێنی ئەو خەڵکە بە هەدەر ڕۆی کوا حکومەتی کورد کوا سەربەخۆیی زۆر پەلەمان کرد بۆ حکومەتی کورد ناوی نەماوە باقڵ ئەویش مرد دوو ئیدارەیی بێننەوە کایە چوار پارچەت ڕوا هەتا هەتایێ پارچاکسازی بوو ئیمساڵ سازانە چاکەکەیان بڕیوە زۆر چاک بزانێ ئەینە برام هەر بەزمەکەی پارە خەڵەتاندنی چینی هەژارە میدیایشە لەسەر بەزمی خۆیەتی براکەی خەمی من و تۆیەتی میدیا ئەخوێنێ لە هەزار زوان قازانجی چییە لە بۆ کوردستان ئەی کاکەی میدیا ئەی برای زوانتەڕ دوو کەس بانگەکەی ئەیانەی بەشەڕ یەکێ سلێمانی و یەکێ لە هەولێر ئەیانەی بەشەڕ هەر وەک کەڵەشێر ئەیکەن بە قرمە و بە قیڕە و هاوار قازانجیان چییە بۆ چینی هەژار هەژار چەوساوەی دەستی زەمانە بێ ماڵ و حاڵ و بێ نیشتمانە نیشتمانێ گەر خێری نەبێ بۆت چ فەرقی هەیە لە زنجیر و کۆت من لە سجنابم فەرقی چیە لەلام عەبوو غرێب یا معەسکەر سەلام یا سجنی ئەوین لە شاری تاران یا ئیمڕاڵی بێ لەلای ئەردۆغان چ فەرقی هەیە بۆ منی داما و بۆ منی لە بەحری وێناناخنکاو چ فەرقی هەیە بۆ منی داما و بۆ منی لە بەحری وێناناخنکاو ئیتر بەسیەتی کوردە نەزانی تاکەی تۆ لەسەر بەزمی گیرفانی گیرفان بەسیەتی قۆڵ هەڵماڵە با لە دەست نەچێ شۆڕشی چەند ساڵە سێ شۆڕشی گەورە لەم کوردستانە هەرسێکیان ڕووخان زۆر چاک بزانێ شۆڕشی شێمەحموو لە سلەیمانی ڕاست پێتان بڵێم ئینگلیز ڕووخانی شۆڕشەکەی قازی شاری مەهاباد رووسیا ڕووخانی خوا لە ناوی باد شۆڕشە گەورەکەی سەرۆک بەرزانی سوچی ئەمریکا بوو ئێران ڕووخانی ئەم سیانە هەرسێ دۆستی دێرینن دژمنی کورد و وەتەن و دینن کوردە بەسیەتی ئیتر نەزانی تاکەی تۆ لەسەر بەزمی گیرفانی لەبیرتان چووە شێخ سەعید پیران ترک بەسڵ فێڵ ئەویژی فەوتان لەگەل عەرەبا بکەی گفتوگۆ لە ترک و فارس باشترن بۆ تۆ ئەچۆن بێ ئەمان دراوسەی کۆنن فارس و ترک گوڵی بێبۆنن ئەی برای کوردی کوردستانەکەم ئاڵا هەڵگری نیشتمانەکەم تەفرەقە بەسە برایی چاکە با لە دەست نەچێ ئەم ئاو خاکە لەبەر خاتری ئەو پێشمەرگانە گەربوونە قەڵای ئەم کوردستانە ئەگەر یەک نەبین زۆر چاک بزانە نابین بە ساحێب ئەم کوردستانە